با هەرزێ باتە سەر stage. بەو قەد و باڵا بڵندەت فێری حیجازم نەکا. ئەم دڵەی لاوازە نابێ بەرگە با بەس بێ بڵێ بەو هیلالی ڕۆشنەی ڕووت پشتە غەممازم نەکا. ئەمن ئێستاش لە چاودێڕانی بەردەرگای نەکەوتووم هەر وەکوو وەختی دەم. بە دەست تۆفانی چەشمەی ناز کە لێوانی هەڵاڵەیین ڕزیوە سینگەکەم خەڵکە کە عەینی شەڕدەوارێکم. ئێمە وەکو گروپی نەومەس لە پێنجەمین کار و چالاکیماندا لە سنووری گەرمیان تایبەت بە ئەدەبیات لە بەشی دووەمی خونافەی شیعرا بە میوانی هەردوو شاعیری کەلار محەمەد عوبێد و وەفادار توانیمان ئەم چالاکیە بگەیەنینە ئەنجام و شیعر و ئەدەبیات زیندوو بکەینەوە لە کەلار لەم شەوەدا و هەروەها چالاکی کردن لە شەودا بکەینە کولتوورێک لە شەوگاری درێژی زستاندا. بەداخەوە شیعر و ئەدەب و مۆسیقا لەم شارەدا پاڵپشتیەکی ئەوتۆی نییە و ئەبێ ئەو گەنجانەی کە لەم بوارەدا کارەکەن بەو پەڕی توانایانەوە بەردەوام بن و کۆڵ نەدەن بۆی لەم جۆرە چالاکیانە بگێڕن و شارەکە بێبەش نەبێت لە هونەر و لە شیعر و ئەدەبیات.